بناوی خوای گەورە سڵاوتان لەوێ بەڕێزان. ئایا پەرلەمانی کوردستان لە ماوەی 4 ساڵی ڕابردوودا چی بۆ خەڵکی کوردستان کردووە؟ ئایا دەستکەوت و قازانجەکانی فراکسیۆنە ئۆپۆزیۆنەکان بۆ خەڵک چین؟ چیان بۆ خەڵکی کوردستان کردووە لە ماوەی 4 ساڵی ڕابردوودا؟ ئایا دەسەڵات و ئۆپۆزیۆن بەڵێنەکانی هەڵبژاردنی خولی سێمی پەرلەمانی کوردستانیان جێبەجێ کردووە؟ لە خولی سێمی پەرلەمان کۆڵێک ڕووداوی سەیرمان بینی، لەوانە حەسیر مەیدانی پەرلەمانتاران و سزنکردنی پەرلەمانتاران و بانکنی پۆلیس بۆ پەرلەمانتاران، ئەمانە لەکوێی کاری پەرلەمانی جێگەیان دەبێتەوە؟ ئەولەویەتی پەرلەمان بۆ کامیان بووە؟ پەسکنەی وئاسانەی کە درێژە و شەرعەت بەمانەوەی دەسەڵات یا دووپارتەکە دەدەن، یاخود وئاسانەی کە پەیوەندی ڕاستەوخۆیان بە ژیانی خەڵکەوەیە؟ ئایا پەرلەمانی کوردستان توانیبێتی بێتە دوا مەرجع لە پرسە چارەنووسازەکان یاخود پاشکۆی دەسەڵاتی جێبەجێکردن؟ بۆ تاوتوێکردنی ئەم پرسە بە خۆشحاڵیەوە میوانداری هەرێک لە بەڕێزان کاگ عەبدوڵڵا محەمەد ئەمین، ئەندامی پەرلەمانی کوردستان لە فراکسیۆنی گۆڕان، لە سودوی سەرەکی میوانداریمان کردووە، هەروەها لە سودوی سلێمانی بەڕێز کاگارام قادر سەرۆکی فراکسیۆنی کۆمەڵی ئیسلامی. زۆر سوپاس بۆ ئامادەبوونتان کابلە، زۆر سوپاس بۆ ئامادەبوونتان. ئەگەر سەرتا بینە لای بەڕێزتان، ئەگەر سەرتا لە پێناسەی پەرلەمانەوە بچینە ناو بەرنامەکەمان، وشەی پەرلەمان واتای چی دەگێنێت ئەگەر لەوە دەست پێ بکەین؟ بەڵێ، سوپاس بۆ بەڕاستان. بێگومان پەرلەمان بەتایبەتی ئەم 4 ساڵی ڕابردوو جێی خۆیەتی کە لە زۆر ڕەهەندەوە لێکۆڵینەوەی لەسەر بکرێەوە، باسکردنی لەبارەوە بکرێ، هەم لەناو ئەوانەی کە بەشدار بوون وەکو مشارک لە کاری پەرلەمانی و ئەزموونی کاری پەرلەمانیان کردووە، هەموکو بەشی دەرەوەی پەرلەمان، توێژەران و باحسان و جەماوەر ڕێکخراوەکانی کۆمەڵی مەدەنی قسە باسی تێرو تەسەر بکەن لەسەر ئەم 4 ساڵی کاری پەرلەمانی. من پێم وایە 4 ساڵی ڕابردوو 4 ساڵێکی زۆر قەرەباڵخ بوو، 4 ساڵێکی زۆر منتیج بوو لە چاو ساڵانی ڕابردوودا لەگەڵ ڕێزمدا بۆ ئیشوکاری هەموو کاتەکانی پەرلەمان، بەڵام مێژوویەکی جیاواز بوو لە ڕابردوودا. و پەرلەمان بۆ خۆی بەو مانایی کە هەیەتی لە ڕووی زانستیەوە، ما شوێنی قسەکردنە کە بە کەلیمەیەکی لاتینیە باز لەوە دەکات کە شوێنەکە کە نوێنەرانی خەڵک تیا کۆ دەبنەوە قسە باز دەکەن لەسەر پرسەکانی پەیوەست بە کۆمەڵانی خەڵک، و گفتوگۆ دەکرێت لەلایەن نوێنەرەکانەوە لەسەر ئەوەی کە چۆن بتوانن چارەسەری مشکیلە و کێشەکانیان بکەن، چۆن بتوانن باشترین چارەسەر و ڕێگەکان دابنێن بۆ ئەوەی ئامانجی کۆمەڵانی خەڵک نزیک بکرێتەوە. بۆ پەرلەمانی کوردستانیش وەکو بەشێک لە دەسەڵات لە هەرێمی کوردستان دەکە بەرزترین دەسەڵاتە لە چاو دەسەڵاتەکانی تردا، شوێنی دانانی بنەما و ڕێساوی یاساکانە بۆ کە ژیانی سیاسی و کۆمەڵایەتی لەسەری بڕوە. واتە یەکەم وێستگەی ژیان لە ڕووی تیۆریەوە لە پەرلەمانەوە دەست پێ دەکات. دواتر ئەم بنەمانی کە لە پەرلەمانەوە دادەڕژێ لەلایەن نوێنەرانەوە لەلایەن یاسادانانەوە، دواتر ئەمانە دەبنە بنەمای کاری بەڕێوەبردن و جێبەجێکردن و قەزایی لە هەر شوێنێکدا. بەڕز باست لەوە کرد کە خولی سێمی پەرلەمان خولێکی جیاوازتر بۆ لە خولەکانی دیکە، هۆکاری ئەو جیاوازی بۆچی دەگەڕێتەوە؟ تاسنم جیاوازیە لە بەرژۆنی خەڵکدا بوو. بەڵێ، ئەوەی کە ئێمە دەیبینین دروستبوونی بەرێکی فراوانی ئۆپۆزیسیۆنی و ڕەبتێکی گرنگ بە جەماوەرەوە و ئۆپۆزیسیۆنێک کە بە باوەڕی من لەگەڵ زۆربەی ئەو بەڵێنانەی کە دابووی ڕاستگۆ بووە، خوێندنەوەیەکی دەقیقی هەبوو بۆ دەسەڵات و تەبیعەتی دەسەڵات و شێوازی چۆنێتی ئیشکردنی دەسەڵات، ئەمانە بنەمایەکی گرنگ و ڕۆڵێکی کاریگەریان هەبوو لەوەدا کە پەرلەمان پەرلەمانێکی جیاواز بێ و ئۆپۆزیسیۆن توانی لەسەر ئەو مەبدەی خۆی بەردەوام بێت تا 4 ساڵی پەرلەمانی تەواو کرد. ئەمانە هەمووی وای کرد کە هەم دەسەڵات هەم ئۆپۆزیسیۆن بەرامبەر یەک بن لە ماوەی ئەم 4 ساڵەدا. من پێم وایە مێژووی کاری ئەم 4 ساڵە بۆ ئایندا دەکرێت هەرێمی کوردستان یاخود هەموو لایەنەکان وەکو بنەمایەک تەماشای بکەن بۆ ئەوەی بتوانین ئیسفادەی لێ بکەن لە کاری ئایندەدا، لە حکومڕانی کاری ئایندەدا. ئەگەر ئەم ئەزموونە بە شێوەیەکی باش وەربگیرێت، دەکرێت سوودی زۆر لێبینرێت، چونکە زۆرترین قسەی لەبارەوە کراوە، زۆرترین ڕەخنەی تیاگیراوە، زۆرترین ڕێگەی مەدەنی بەکارهێنراوە بۆ ئەوەی کە چۆن بتوانی ئەوەی کە دەتەوێت ممارەسەی بکەیت لە ناو پەرلەماندا، و زۆرترین ڕەبتە بۆ بە جەماوەرەوە. سەردانی مەیدانی پەرلەمانتاران تەنانەت وای کردو زۆر جار پەرلەمانتارانی دەسەڵاتی جاهاتە ناو خەڵکەوە لە وەکو ئۆپۆزیسیۆن تەعاملیان لەگەڵ خەڵک دەکرد. پێشتر ئەم نەریتە نەکەر نەبینرا، بەڵکو هەر زۆر دەگمەنیش بووە. تەنانەت لە زۆر لادێک ئێمە دەچووین، یعنی بەلایەنەوە سەیر بوو پەرلەمانتارن بەڵێ پەرلەمانتارین، ئێمە دەیگوت ئێمە نزیکترین کەسی منطقەکە کە پێویستدار بە ئیشوکارەکانمان لێمان ناپرسێتەوە. ئێستا دەبینین 4-5 پەرلەمانتار سەردانی لادێک دەکەن لە بچووکترین کێشەکان تا گەورەترین کێشەکان نەپرسێتەوە. کەواتە جیاوازی پەرلەمان لە مێزگەیەدا لەم 4 ساڵەدا لەگەڵ ساڵانی ڕابردووە بووە، پەرلەمان پەرلەمانێکی جەماوەری بووە، واتە پەرلەمانێک بوو هەمیشە لەناو خەڵکدا بووە، پێیەکی لەناو خەڵکدا بوو، پێیەکی لەناو قەعەدا بووە، واتە پەرلەمانێکی مەکتەبی نەبووە بەقەدەرەوەی کە پەرلەمانێکی مەیدانی بووە. بۆیە دەتوانین بڵێین پەرلەمانێکی جیاواز بووە. بەڵێ، سوپاس دەکەین.
کارگر هم اگر بین لای برزتان اگر خنوی برزتان چیه با پیگی پارلمانی کردستان ل سیستمی سیاسی رایمی کردستان ده ولی اپوزیسیون کان ولی ماوی رابردوش ده باز لو دکره که سرجم ده مدزگاکانی امبلاتا ل قیران دن پیدوی خودی پارلمانی کردستانش خوی ل قیران ده بو ل ماوی اتوار ساله ده بنای خوای بخشنده و مهربان ایمه لکاتیک ده که باز ل پارلمان دکین براستی باز ل دامزراوی پارلمان دکین واتا باخی دامزراوی پارلمان و گرینگی دامزراوی پارلمان ولکات اجزا که رخنه ل پارلمان دگرین اما بو هیوایه و یاخد بو امیده و رخنه ل دگرین و هول ددین بو وی که پارلمان هریم کوردستان بگات استی کی برز و بگات استی که با کرداری پارلمان بیت و بتوانه رولی سروشتی خو یبینه نک اما لکات اجزا که رخنه دگرین و تبینی من لسر کاری پارلمان هيا بریتی بلوی که اما پارلمان سوکین یاخد اما امش بروینه او بازنایی که پارلمان پرایوس خین هر چون د صلات هولی پرایوس خصنی د صلات یاو جای اساده مصر ولامی پرسیارکی برز بل پارلمان له حرمی کوردستان د لا قیران دایه بو معنایی که پارلمان بپی یاسا بپی برګار جمعره هی سال 2005 برسترین د صلات سیاسی یاسای حرمی کوردستان بلام د وینین مالکی لقناغک دا دکتاتور بو و لقناغی که کتو پرده بو ببرا لقناغک دا هول دادرا للاین حزب سیاسکانی کردستان بو اوی که متمانی لیو بجیره توا دوائی چند مانگیگ استا برنامه های بو اوی که هاو پیمانتی که نوی دا برنره لنوان هرمی کردستان و مالیشی دا بلان ببی اوی پرلمان هیچ رولی که هبید لما دا که لچکاتک دا دکتاتور لچکاتک دا برایه لچکاتک دا ابی متمانی لیو بجیره توا لچکاتک دا هولی او بدره که هاو پیمانی لگل دا دروز بکره بله پرلمان لقیران دا لبروی که پراویس خراو اماش براستو خو برنامه کی بودار رجراو لان هر دو حزبی دا صلاته و بوچی بو اوی که پرلمان رولی خوی نبینه بوچون که اگر بیتو لولاتک دا پرلمان رولی سروشتی خوی بینه بدل نیایی و هولاتیانی کردستان همو دامزراوکانی هریم رول پرلمان دکن رول حزب بالادستکان ناکن بلان بدل نیایی و هر دو حزبی دا صلات هولی پراویس خسنو لاواز کردنی پرلمان دادن لپناوی اوی که خلق تاک دامو دزگاکان رخراوکانی کوملگای مدنی همیشه رول حزبکان کن بو پیداویسی بو خواست و بو دخوازی خویان اما گورتین قیرانه اما لکات اگر که باز پرلمانش دکن براسی باز تاچ اگ ناکن واتا یعنی ازمه پرلمان قیرانی پرلمانی کردستان پیونی با سروکی یا خود پیونی با کسی کوا اما ازمه سیستمه قیرانی کی سیستمه او سیستمه لحرمی کردستان دا که همیشه اپوزیسیون باسی لوا کردو پیویسته که چاکسازی ریشهی دست پیب کاد اپوزیسیون جختی کردو لسروی که پیویسته اما چاکسازی ریشهی دست پیب کاد یکی اگر چاکسازیان بریشی علا مسئله قیرانی پرلمان که اگر اما او چاکسازیان چین که اپوزیسیون داوی دکه که لپرلمانی کردستان دا بکرین چاکسازی کن خویل چی داده بینه تو؟ یکی اگر لو خالق گرنگ و جوهریانی که لپرلمانی کردستان دا پیویس او چاکسازی دست پیب کاد که کمال خالی زوره بلا من یک خال دینمو که گورتین قیرانی بو حریمی کردستان درست کردوا که اویش اویه پیوندی رخصنی پیوندی نیوان اپوزیسیون و زورینه که اما یعنی بریتیه للایک و بریتیه لکیشو قیرانی سیستم للایک و بریتیه لقیرانک سبارت با چونیتی خوندوی دا صلات سبارت با اداره حریمی کردستان او تا بو نمونه لتونس که ایسا کشه لولات دا اپوزیسیون داوای اوی کدوه حکمت حل بوشیتا و داوای اوی کدوه که انتخابات حل جاردنی پیش وقت جبه جبه کریه کومل داخوازی کردوه راست و خود زورینا هاتو بدم ام داخوازی اپوزیسیون و کومل اگل داوکانی قبول کردوه لوانه حلوشاندوی حکمت لوانه حلوجاردنی پیش وقت کومل داخوازی کن بلام لحریمی کردوستان دا یعنی جور خوندوه یک دکره لکات یک دک اپوزیسیون بو نمونه بایکوتی کوبونه یک دکات راست خوالن جبا اپوزیسیون بایکوتی بکا اما زورینینو یاساتی دا پر رینیم اما خوندوه یا جوره که یعنی قیرانی که زور گورو مترسی داره حریمی کردستان برو چارنوسی که نادیار دبا لمصر دا دبینین لبروی که زورینه براستی هولی ندا و نیتوانی که اپوزیسیون بجدار پیفکا لبریار چارنوس سازکان دا سازان دروسکا
دبینین مصر گشت چه قناغی که مترسی دار که استا تیکوتوا بلان لحرمی کردستان دا نکتن ها رخصنی پیوندینی لنوان اپوسیونو زورینه دا بلکو زورینه بناوی اوی که گوای زورینه لنو پرلمان دا زور زور بباکه لوی که بوچونیتی بر ریو برنی حرمی کردستان بوچونیتی آراسته کردنی سیاستی حرمی کردستان لدنیا داشتی وانیه که اپوسیون لناو پرلمان ده به بدلنیایی و پیوسته گویل رخنکانی بگیره گویل پیشنیارکانی بگیره و مبدعی سازان به کاری پی بکره زورینه زورینه و کمینه بو اوانیه زورینه چی ویس اواب که کمینش تنها رخنه بگیره و هیچ نرخیگ یا خود بایخیگ بو قصو پیشنیارکانی نکرید لکات اگده حریمی کردستان خویان چاک دزانن ده دا سالات دارانی حریم پروژه یاسای بودجه سال 2013 حکومت عراقی لکات یک دا هریم رخنی لسری هبو حکومت عراق هات سرخد و کوتن دانوستان و کومل اگل داوه کاریکانی حکومت هریم جه بجه کر با چون که لکات یک دا دولت یاسا و زوربی لیستکانی تر زوری نبون دا انتوانی او یاسای تیب پره بلان براسی بوشی و معاملان نکرد چون که بوشی و معامل کردنه گوندن با اپوزیسیون و جوانا گرتن لرخنه کانیان بدل نیایی و هرمی کردستان برو قیرانی که مترسیدار دبن و هرمی کردستان برو آراسته که زور زور مترسیدار دبن که چارنوسی هرمی کردستان لروی سیاسی و لروی آبوری و لروی کمالاتی و دخات مترسی و اما یکی که لقیرانه گوره کن حتی است چندین جاریش اپوزیسیون دوامان کردوه که پیویست ام پیودی ریخ ره یا خود لناو پیروینا و خواه پیویس کومال بنامو مبدأ دا برنده کچونیتی او پیواندی رای خره که اگر هم دگرین رای برستان دوست پاس دگیم که اگر هم باز اپوسیون نکراوه یا خود بیاسای کی سر بخو یا خود پیویس لپروژه دستور را جگه بکریتاوه که با یک پید لناو دستوری هرمی کرسان دا باز اپوسیون نکراوه که اپوسیون بو یعنی بوری اپوسیون لهمو دولت دیموکراسی کنده بریتیه لبنمای که دیموکراسی اگر بیتو لهر وقت که پرلمان هبی اپوزیسیون نبی وقت براستی پرلمان تنها شیوهی که شکلیه و هیچ رولی که نبی بله سپاس دکن که عبدالله که ارم باسی لهو کد که پرلمانی کدوستان نیتوانی و بیت دوا مرجع لپرست سر نوسازه کنده باسی لهو کد که همش برنامه بود در جرالان هر دو پرتی دست سلا داره و بلام ایو بو گریج له پارلمان نکی پدوانی به شکل پیونی به خودی پارلمان شو کنی توانی او رولا ببینی لکاته که به پیاسه جمعری که سال 2005 پارلمان کوسان مرضعی بالا یا سید دستوری خلق کوردستان بونو من لریکو تنامه ولید پکنه حکومت عراقی لا که شکان نو حریم نواند بعض وقت تا چن لګلو بوچنه ده که بوته پاشکوی د صلاتی جیب جکرن به تایبتی سروکاتیری اگر بس له پارلمان کیند به امد جیازی کین لبینی دو پیکاتی پارلمان کمینه پارلمانی لغت زورینه پارلمان ولتنیش زورینش در سرکاتی پارلمان کردستان برنامه زکانی برنامه کار در پارلمان کردستان در سرکاتی پارلمان و دادن ری و قانون کنیش لغت زورینه و دردسته بایه اوی کدمینه تو با کمینه اوی که ایم موقفی خومن هرچی او موقفی قانون رگی پیداین ول رگی مدنی هی ایم لهم حالتکان در قصه خومن کردوه و اوی باش بو بین دست نشان من کدو اوی خرابو بی رخنم علی گرتوه سرکاتی من اگدار کردو توه کم دانشنی پارلمان هبو که فراکسیون کانی اپوزیسیون رخنه لسروکاتی پارلمان نگرن لسر برنامه کار بو چی برنامه کار بمشي ويا بو چی ام مساله گرنگانی که هه له ساحه کده پرسی روجن بو چی سروکی حکومت بانگیش پارلمان ناکری بو چی لپرسینو لوزیرکان ناکری بو چی هنده بابت یک به پی قانون ایشی پارلمان بلام سروکاتی هریم یا خود کسانی کی دروی پارلمان بر روی دبنو نتیجه دروز دکن ل اوکو کاگران فرموی برایتی دروز دکن و دشمناتی دروز دکن به بیوی بگرنو بو پارلمان همو پرسان لریان اپوزیسیون جولن راوا و یاداش نارضای برسکراوته و رگاکانی مدنی و قانونی همو جیراوته بر بلام پرسیاره که دیره ده اویه طبیعتی ولاتی ایم اویه حریم کردستان اویه که ایم لگل هیزک تعامل لکین هیزک باوری به قانون نیه باوری به سروری اصانیه باوری به نیه داخل پرلمان دزگاه که برسرین یا ده صلات الهریم کردستان ده چشه یکمی ایمش لگلم ده صلاته چشه سروری اصا لولاتی ایم ده اصا هی کاری پی ناکری اصا هی خارشی پیکرا وکوی به یکسانی به سر حوالاتیان پیرو ناکری وکاته کیش که کارکان دکرین لاله اند د صلات او تداخل دکری له سلطه یکتری کس شو کو سرو کیرم تداخل دکال صلاحتکان سرو شی حکومت تداخل دکال شکارکان پارلمان اما ام جورا ایشانه ونه کی راستقینی پیشل کردنی یا سله هریم کلسان نشان ددن و کیشی یکم ایمش لګل د صلات بریتیل ویکا یا سسر ورنی افسر سرو دام دزګانب کین ک بونته بدیل یا خو جګروی پارلمان لسه د سر مسازه کنده
کامن نمونه یکم د صلات یکم د صلات کبو خو یو کو بدیلی پرلمان نشانه سروکاتی هرمه نمونه یک باس کین لیاسای جمعه که سالی نو تو دوی پرلمانی کردستان به پی ماده 56 لبرگی دو دباز دو دکا پرسه چار نو سازکان لیان پرلمانی کردستان رو بر ریو دبری کشین یوان هریمی کردستان حکومتی فیدرالی لیان پرلمانی کردستان رو بر ریو دبری بلام تماشا رکین کشکان لگال حکومتی فیدرالی دگات لوتکو تقینه و بلام پرلمانی کردستان لرگی کنالکان راگان و خبرکان دبیسته اما کشکا اما کشکی که گوره ایم زور جار باز دو دکین که لکاتی گوربونی کشین یوان هریمی کردستان لگال مالکی دا یاداش یکمان تقدیم که دو فراکسیونکانی اپوزیسیون که سرو گیریم بیتا پرلمان روم کاتا و ام کشه بوچی بیشتو بوچی سروکاتی پرلمان بوچی سروکاتی پرلمان لبرانبر او پراسنی پرلمان بی بدنگ سروکاتی پرلمان رولی که گرینگ یه بلوی که پرلمان فراوز بخره نیتوانی و نیونداتی پرلمان که هندی نیونداتی احزاب سیاسی کانی ده صلاتی کردو نو پرلمانی کردستان بو اگر بیتو یم پرلمانی کردستان سروکاتی کی بلانی هبی و ده صلاتانی هتی بشیر یک کاری بینه که هیبتی کی گوره بو پرلمان دروست که براسی به هیچ جور بردوکه بو شیوی لنه داد ولام کاته که سروکاتی پرلمانی دبیتا بش یک لپراس خصنی خودی پرلمان خو اما لره ده قیرانه کلی و سروکاتی پرلمان ده صلاتی سیاسی کانی و سروکاتی پرلمان در صلات یاسی کانی خوی بکار نه ناو و لتنیش توجه دکان در صلات کانی بکار نه ناو شونی تر هبو کام در صلات آن بکار نه ناو و بخرابیش بکار نه ناو به اون مسائلی ملفی حزبی و حکومی و ملفی امنیت همیت یک خلق دو پرلمان یک خلق دو کات که ما ترسیک بوسر حزبی بوسر لعنت دروز دبی اما ترسیان کدوم تا ما ترسی میل تا کوبر جواندی گشتی و آماره و کاتی کش که اما ترسیا یا خود او کسولان آن لقل بغدادیشون رکوتنی یا خود لقل شونی کترگیشون رکوتنیک هست اون به جوری کتر تفسیری دو کامل تا کامل بیسته بقات سازان و جورک له همه هنگی بوی ام پی من وای ام جور له پرای سخنه لالان خودی سلطه و زورینی پرلمانی و کبونه به شکلم یاریه اما کاری که زور خراب و اپوزیسیونیش به برنامه رخنی لګرت و محاولاتی اپوزیسیونی لزور ویز گداگی شو ته رادی کی زور توند کم ایمه براسی هیچ رگی کی مدنی و قانونی نه مولانا پرلمان دا که درک ما پکت به کارمن نه نه به بووی جورک له هاوسنګی دروس کین لولا سنگیانی که لالان برانبر و دروز دیگه او پرایسنی که پرلمانی کردستانی کرده تو که نبو تا مرجع که زیانی کدوه لمرو که پرلمان پرایس کراوه که زیانی کدوه که قازان زی کرده بدل نیایه و جماعه کردستان برو جماعه که هوشیاره و سردمیش سردمی تکنولوژیه به لحظات و یه نو حوال و رودا و کان بلاو دکرینه و خلق دزانده بلام کشی گوره اوی لم ملاته مده ده صلات یک معنی سر را که خرافکاریش دکه لطنیش جوه ده بیبا که برانبر به میلاد بیبا که برانبر به همو اقصانه که لسری دکرین لباره و دکری او رخنانه که لیو ده جیره یعنی اگر بیتو ولاته که دیموکراتی بیتو هزه که زگل که دیموکراتی خواز بی اگر یک از رخنه هیلی بگری به دو دارچون لیو بو رخنه بکا لیو سینو بکا بزنید اخوه ایم رخنه تاسن منطقی و تاسن لشونی خوی دهتی بوی ام کموکرتی کلام حزب یاخد لم د صلاته لم مؤسسه ده هيا قورته نه بتونه بتسرته بلان پر اوسنی پارلمان بلان لبرجون دي خلک کلستان ده بو یاخد د صلاته نه کسرو کاتریم یاخد دام دزګه کاندي کای پارلمان بکارینه لبرجون دي خلک دانه بو بدل نیایه لبرجون دي خلک بکارینه نه هینه وا تا د بو ام د صلاته نه لبرجون دي خلک بکار بین ری لبرجون دي جوان کردنی مؤسساتی ام مؤسسات حکومرانی ام هریمه بکار بین ری بلان تماشره کیم د صلاته نه ی مؤسسه ک لالان مؤسسه کتر بکارین را ل خدمت حزب یاخد یعنی که دیاری کرد و تل نتیجه ده لروی عملیه و اما پروسه دیموکراسی لهرمی کردستان پاش دخا اما تأثیراتی که سلبیه بود و خصنی پرسی دیموکراسی لهرمی کردستان ده بلان بدل نیایه و امانه لروی جماعوری قازانس لما نکن که ده صلات بشویش خراب بکار بیمند چوکا و کوتم جماعور هوشیاره لهر شوی نک ده صلات لان هر کسی که بخراب بکاری انده خلق رخنی لیده گری و محاسبه شیده که محاسبه خلقی جلرگ صندوقخانی دنگ دانه و راست مرحله که دریش خیانه چوار سال جاره که بلان گرنگه بویده به همو لانه که ل حکومرانی بشدار به با اپوزیسیون یخد به صلات دبی اول یک داتو ک د صلات لپسینوی د صلات تاجیل ناکری اگر لپسینوی پرلمانی تاجیل وکری به خو زوری نو کمینوی یخد لپسینوی دادگاهان به هر پرسی کیتر به خو به هر خو یکو تاجیل بکری لپسینوی جماوری تاجیل ناکری به هیچ لانی و دوای او چی شی یکمی اما ک سروری یا سال قل د صلات کی شی دو میان بلکله لمسلی لپسینوا له هر شونک لپسینوا نبو بدل نیای او حکومرانی کی ملهور فاشی و دیکتاتور دروز دبی ول روی دارای شو گندلی برابر یعنی اویل کردستان اویل کردستان بدل نیایی و نکه بلکو مساحی که زوگ برشیه بوچی لبرای لحرمی کردستان ده هیچ تنانت هیچ کسی لده صلاد اوی نشار دوتو که گندالی دارایی هیه بلام روشک نمه مینی وزیرک لسر مسئله گندالی لفرسینوی لسر بکره بهین ریب مثلا مبالغی که گوره پاره بگرین ریتو تو بهین ریب لپرلمانی کردستان بله مسئله دیکتاتوری کش خو دیکتاتوری یعنی اوانیه ده صلاد داری که ظالم هبه خلق کجیتو ببره به عرضوی خوی
بلام لسان ويزجي ديماني ديكتاتوري در دكيه بونمونه لحظه شوبات ده لحظه شوبات ده ان جنس كوجا لسر زاده خويني رجب تاثر كسني لفسينوي نقلنا كده بكاميرا ببرچاوي همو عالم چاقدر شيك دمانچا تخيني جنس كان يم شارد كوجي لفسينوي نقلنا كده لهر شوينه كسك تاوني كل لفسينوي نقلنا كده ظلم كده لفسينوي لينا كده يعني من نظام كاناتوني فيبل ديموكراتي ناتوني فيبل اساس سرور كاساس سرور بو نكشني انسان بلكو بسيطين تاوان دبي لكولينيو لقلب كريو تحقيقي بقانوني لقلب كريو حكمي قانوني لبارو زوز فاس كاقارا مقر قرينو لايبرس او خوطان دزاني شغل اركسريكياني پارلماني كردستان بريتيا لأسادانا اگر ببرسينو ياساني كا پارلماني كردستان لما او چوار سالة داري كردوا اولويات بو پرو او ياسانا بو كا لخزمتي خلقي كردستان و هجار و مسالي بيكاردي اخد اولويات بو ياسانا بو كا شرعيتو معنوا با دا سلادي يشتي بارتي دن لا حكم رانيتيه بدلنيه و سبارت بمسالي در كردني ياساش همان او قيراني كباسم كر روبريب وتوا لانا كاني اوپوسيون كومالك پروژه ياساي زوزور باشيان پیشش براسي كومالك پروژه ياساي چاكيان آماده كر بلان بداخوا لانجامي او خنوي كدا سلاته يتي بو زورينو كمينه بو چونيتي معامله كردن لقل اوپوسيون دا نبوني رخصنه جي پيواندي لنوان او دولانه دا زور بي زوري پروژه ياساكان فراموش دكرا با کومل بروبیان و با کومل پاساو پروژکان رد دکران و راپورتیان لسر آمادن دکران رفز دکران که هموی پروژه اصا بون لبرجواندی خلقی هرمی کردستان دا که همو پروژه اصای باش بون بو اوی که سروری اصا لهرمی کردستان دا فارز ره بو نمونه اصای داواکاری گشتی او دامزراوی که استا خویان اوانی که داواکاری گشتین خویان زور جختیان لسر او دکر دواکا پیوستا یاسای دواکاری گشتی بگور رتو یاسای کینوی دابن رید و چندین کنفرانس و کوبونو لسر او کرا دو پروژه یاسا پیشش کرا پروژه یاسا یکم لبروی که اپوسیون پیشش کرده بو رفز کرا و رد کرا و ایسا پروژه یاسای دومی جاریش کرد پیشش کرا و بلام تا ایسا راپورتی لسر آمده نکرا و به همان شیوا یاسای وزارتی آسایش که زیاتر له 3 ساله او پروژه اسایه پیشکش کرا پیژوی که اسای انجمنی اسای شو دزګه اسای پیشکش بکری او پروژه اسا پیشکش کرا بو له پیناوی اوی که همو د مو دزګه امنیکان یک بخرین و سرب حکومت به که له همو زوربه واته دیموکراسی کاندا کسی کی مدنی او وزارت دوا بریوا و سرب حکومت او بو اوی که ببیتا د مو دزګه کی نشتیمانی بلام نک هر فراموش که خوانده و یکمی شی بونه کرده دوای سالک دو پروژه تر لان حکمت و هاو او دو پروژه را یکسر لماوی که کم ده راپورتی لسر آماده کرده و پسندیش کرده لگل بونی کمو کرتی که زور زور لناو پرلمانی کرده بله خیرانکه تنها درکدنی یاسانی براستی بله اگر قصر سره و یاسانه که لماوی چوار سالی رابردو در کرده و کاری بونه با درجه دان با دستالات یکیتی و پارتی و شرعی دان با کارکانی حکومت با دلنیای حکومت پروژه اصا لو بارد درسون هر یک اگلوانه مسئله درش کردنوی ولایتی سروکی هرم یک اگلوانه بریتیه یاسای رخصنی خوبیشاندان که رخصنی خوبیشاندان نو براسی قدق کردنی خوبیشاندان بو که اول لماوی چوار سال زیادره چندین رخراوی کوملگای مدنی چندین چالاگوانی مدنی ویستویان خوبشاندن لحولی رب کرن بلام با کومل پاساو لجر سای او یاسای در رگریان لکراوه و هر وها یاسای دزگای آسایش انجومنی آسایش که او یاسایانه بجور اک در رجراو بجور اک پسند کراوه که تا ایساش او دامو دزگایانه آراسته کی حزبی دکرین و نکراونه تا دامو دزگای کی نشتیمانی خیرانکه تناند لوانیه که یاساکان در بکری زور جار یاسای باشش در دکری بلام یاساکه فراموش دکری و پشگوه دخری لپناوی اوی که هاولاتیان سودمند نمن بو نمونه یاسای اجومنی راجه اول کاته کشده او یاسای درچو که وکو یک اگل اندامانی فراکسیونی کردستانی لچاو پیکوتنگ در باسی لو کرده بو که با اپوزیسیون بایکوتی که امه دتوانی چندین پروژه اسای باش درکین یک اگلو پروژه اسانه که لکات اگ دا اپوزیسیون بایکوتی کرده بو یاسای انجومنی راجه 3 ساله او یاسای درچوه یاسای که جه بجه نکراوه و زیادتر لسه ساله فرمانبر لحرمی کردستان دا داده مزره
بنایاسایی پێچەوانەی ئەو یاسا چونکە بەپێی ئەو یاسایە ئەبێ لە ڕێگەی یاسای ئەنجومەنی ڕاژەوە فەرمانبەر پلەی بەرز بکرێتەوە و دامەزران لە ڕێگەی ئەو ئەنجومەنەوە بێ. بەڵام ئێستا لە ڕێگەی فۆرمێکەوە ئەویش تەنها کۆمەڵێک لە وەزارەتەکان دەگرێتەوە، کۆمەڵە لە وەزارەتەکان بە هیچ شێوەیەک لە ڕێگەی سیستەمی فۆرمیشەوە نابێت. لەبەرەوە کێشەکە تەنها دەرکردنی یاسا نیە، ئەو یاسایانش کە دەرەکرێن پشتگوێی دەخەن و جێبەجێشی ناکەن. بەڵێ، سوپاس دەکەین دۆسپاس کاک عەبدوڵا. گەر بە کورتی بەڕێزت تیش بخێ سەرەوەی کاگەران باسی لەوە کرد کە لە ماوەی چوار ساڵی ڕابردوودا ئێمە کۆمەڵێک یاسامان دیت و بینی لە پەسەندکردن لە پەرلەمانی کوردستان لە ئەنجومەنی ئاستایی دەستگای یاسایی شێرێم درێژکردنەوەی ویلایەتی بارزانی و پەرلەمانی کوردستان، ئەم یاسانە کە خزمەت بە مانەوەی یەکێتی و پارتی دەکەن لە سەڵاتە. بەڵام لە هەمان کاتدا ئێمە کۆمەڵێک یاسای ژمارە دوومان هەیە کە شادرایەوە لەلایەن سەرۆکایەتی پەرلەمان. بە کورتی خوێنەوەی بەڕێزتان بەو حاڵەتە، یاخود جاری ئەوەی گۆڕانکاری لە یاساکاندا کراوە دوایەوەی کە لە پەرلەمانی کوردستان پەسەندکراوە. بەڵێ، ئەوەی کە من تێبینیم کردووە لە ماوەی ئەم دوو ساڵی کە من لە پەرلەمان بووم و بە بینینی تەجروبەی چەند وڵاتێکیش لە کاری پەرلەمانی، هەرگیز کێشە ئەوە نەبووە کێشەی زانین بێ، بەڵکو کێشەکە کێشەی ئیرادی بڕیار بووە. واتە هەرچی کێشەی پەیوەندی بە زراع و سنا و گەشتیاری و کێشەی سەکەن و کێشەی بێکاری لای گەنجان و دامەزراند و دانەمەزراند و مەسەلەی تەوزیعاتی سوڵتە و تەوزیعاتی مالی و ئەوانە هەمووی زۆر ئاسان و زۆر بە ئاسانی دەتوانرێ بزانرێ. ئێمە تەجروبەیەکی دەوڵەمەندی مێژووی مرۆڤایەتیمان لە کاری پەرلەمانی لەبەردەستدایە، دەتوانین زۆر بە ئاسانی لە ڕێگەی ئەم تەکنۆلۆژیا پێشکەوتووە هەرچی بمانەوێت بیزانین و هەر مشکلیەکە بمانەوێت دەتوانین حەلی بکەین لە ڕێگەی ئیستیشاراتەوە لانی کەم. بەڵام ئەوەی کە لە پەرلەمانی کوردستاندا گوزراوە کەمتری اعتمادی کردوتە سەرەوەی کە پێویستە، بەڵکو اعتمادی کردوتە سەرەوەی کە هێزە دەسەڵاتدارەکان دەیانەوێت کۆمەڵگە بچێت ئاخەرێک دابڕوە کۆمەڵگەیەکی دەوێ. کاتێک کە تۆ دەکتەوێت کۆمەڵگەیەک دروستکەی، کۆمەڵگەیەکی ئازا و ئازاد، ئەم کۆمەڵگەیە بەڕاستی بە کەڵکی دەسەڵاتێکی وەکو یەکێتی پارتی نایە. بۆیە ئەوان نایانویست کۆمەڵگەیەکی لەو شێوەیە دروست بێ. هەمیشە هەر بەرژەوەندیەکە میلەت هەی بۆ بە هەزار ئاقار و بە هەزار کۆڵان و ڕێگەدا گەیاندوویانەتە خەڵک. مەسەلەی تەعینبوون و دامەزرانی هاوڵاتیان لە ڕێگەی لە جیاتی ئەوەی کە قانونی ئەنجومەنی ڕاژە هەیە تەنفیز بکرێت و ئەو ئەنجومەنە کارا بکرێت بە ڕێگەی تر خەڵک تەعین دەکرێت. کۆمەڵێک یاسای تر هەیە کە دەرکراوە لەلایەن ئەم دوو هێزەوە، زۆرینەی پەرلەمانیەوە کە سەر بەم دوو هێزەن بە هیچ جۆرێک بە لای بەرژەوەندی میلەدا نەڕۆیشتوون. ئەو یاسایانەی کە لە غیابی ئۆپۆزسیۆن دەرکراون لە پەرلەمانی کوردستان، یاسای ئەنجومەنی یاسای و دەستگای یاساییش و کۆمەڵی لەم جۆرە یاسایانە ڕێک لە سەدا سەد بۆ حزبێک دانراون، نەک بۆ کۆمەڵگەیە. کەواتە من دەتوانم بڵێم لە هەرێمی کوردستاندا چارەسەرکردنی مشکلەکان لە ڕێگەی پەرلەمانەوە زۆر ئاسانە و دەتوانرێ، بەڵام دەشزانرێ. بەڵام ئەوەی کە ناکرێ ئەوەی کە ڕێگریەکی گەورە هەیە لە تەنیشتەوەدا کە هێزگەلێکی دەیەوێت ئیشکا بۆ گۆڕینی کۆمەڵگا لە کۆمەڵگەیەکەوە کە دنیا معاناتی هەیە بۆ کۆمەڵگەیەکە، کۆمەڵگەیەکی خۆشگوزەران بێ بە حکمی ئەوەی کە داهاتێکی گەورەی هەیە و جۆرێک لە دەسەڵاتێکی سەربەخۆی هەیە. بەڵام بەداخەوە کە نەتوانراوە ئێمە بگەینە ئەو مرحەلەی و ئەو مستەوای ژیان، لەبەر ئەوەی کە دەسەڵات لە دەست هێزگەلێکدایەکە نایەوێت کۆمەڵگە بەو ئاخارەدا بڕوە. مەسلەیەکی تر ئەوەیە کە کێشەیەکی تر کە ئەم دوو هێزە دروستیان کردووە بە ڕێگەی قانونی بریتیە لە مەسلەی لامەرکەزیەت، لامەرکەزیەتی دارایی و لامەرکەزیەتی مالی و ئیداری. بۆ نمونە ئەنجومەنێکی دەسەڵاتی شوکو ئەنجومەنی دادوەری کە لە ئاستی دەسەڵاتی جێبەجێکردن و دەسەڵاتی تەشریعیدایە، بەڵام تەماشارەکەی لە ڕووی داراییەوە لەژێر کۆنتڕۆڵی وەزارەتی داراییدایە. ئەمە لە هیچ شوێنێکی دنیادا و لە هیچ منتەقێکی قانونی ئیقتصادیدا شوێنی نابێتەوە. بۆیە ئەو کۆنتڕۆڵە مالی کە دروست کراوە لەلایەن حکومەتی هەرێمی کوردستانەوە لە ڕێگەی دەرکردنی قانونی بودجەوە ساڵانە کە دەردەکرێت، بەڕاستی جۆرێک لە قۆڕکاریەکی دروست کردووە کە یعنی کەس نازانێت لە چ کاتێکدا ئەم پارەیە سەرف دەکرێت. بە شێوەیەک کە ئیداری مالی دەکەن لە هەرمی کوردستاندا کە کۆمەڵگەیەکیان دروست کردو، کۆمەڵگەیەکی یعنی بۆیان کردو بە قەترە سلفی ئەخار بە قەترە دەدرێت، سلفی زواج بە قەترە دەدرێت، گەشتیاری سناعی ئەمانە هەمووی وایان لێ کردووە کە لە ڕێگەی قانونی بودجە و لە ڕێگەی تەنفیزکردنی قانونەکەوە وایان کردووە کە ئیشکردن لەم کۆمەڵگایە ئیشکردنێکی زۆر موعقەد بێ و وا بکرێ بە شێوەیەکی زۆر سست ژیانی سیاسی و کۆمەڵایەتی لەم هەرێمەدا بڕوا بڕێوە. زۆر باش. ئەگەر قسە لەسەرەوە بکەین، کۆمەڵی ڕوودا و لە ماوەی خودی سێمی پەرلەمانی کوردستان ڕوویاندا لەوانەوەی کە لە حەفتەی شوبات نۆها وڵاتی مەدەنی شەهید کران لەلایەن هێزە منیەکانەوە و لایەکی دیکەوە لە ماوەیدا چەندی خەڵک بەهۆی نەخۆشی بەهۆی نەخۆشیەوە کوێر بوون، پەرلەمانی کوردستان چ ڕۆڵێکی بینیوە لە لێپرسین و لە مرۆوانەوە؟ بەڵێ، لە حەفتەی شوبات پرسیار بۆ لەوەی کە پەرلەمان ڕوو نەمینێ. بەڵێ، لە حەفتەی شوبات من پێش ئەوەی بچمە پەرلەمان، دوای حەفتەی شوبات من چوومە پەرلەمان، بەڕاستی برادرانی ئێمە
و اپوزیسیون رول کی زور باشی جرا و قصو باسی زور کرا لسر ام روداوا و بریاری جمار دو در کرا لجر کاریگری و زختی اپوزیسیون دابو بلام اوی که ایش با قانون کنا کرا و کوتم لتنیش او دا که هزه که ایش دا که با اوی که برجواندی کانی کمالگا آراسی که دروس ور بکرن لتنیش دا هزه که شیه که رگنا دا اما سرب گریتو سرب که باید بینین دواتر دا صلاتی سروکاتی پرلمان رگین دا ام بریاری جمار دو تنفیز بکره تو جبجه بکره بای او آواتو خونانه که ایشی بوده که لحفظی شروبات شوینی خوی بگره دواتریش من قصه که دکتر زانه زور بلامو گرم کل پرلمان کردی پشتیاری که دوتی من در پرسم چی رو دا ام دا صلات متمانی لی دا سین ریتا و یا خود شعور دا که بایی که خوی استقالب که متمانی یعنی پی عیبه لدوی و حکمرانی امولاتب که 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 دیان کز لسر جاده ببی گناهی شهید دا کری یعنی لور رو داو گورتر دا بی چی بی اوی که ایمه دا بینی لحفده شوبات دا ایشی جدی کرا و ایشی زور باشیش کرا و موقیفی جواج جیرا لسرم پرسو لسرم حالتا سبارت مرو داوخانی دواتریش مسئله ام درزی که چاوی چندین خلقی شوار کرد ایمه سردار ما کردن لالمانیا کاته کسردان من کدن وتی به ما گوت نه خوشکان وتی ان هیچ کس تا سلیمی نه پرسیوتو تاسه هیچ کس سلیمی نه پرسیوتو ای و یکمین پارلمانتارن کسردان من دکن او کو اپوزیسیون ایمه د خوشتن لیدکین ایمه وتمن له هر شوینک ازار که به لجستی تاکی چکردی ایمه و ازاری خومنی د زنین و د چین سردان دکین جویل دگرین و او خسی که خسی دی ویل ضلی خو دابی که یاخد له دروی پارلمان وکاله مالکان دکین ایمه او خسانه دگین نه پارلمان ول ویزگی پارلمان او خسانه دکین و دکین به پروژه رخنی کی سیاسی رخنی کی جدی بو او که شوینی خو بگیره بل ز اوسفاس که گارم اگر بگرین ولای برستان فراکسیون و فوسیون کان لپارلمانی کوردستان سوار سالیان تپران او دسکوتو یا خود قازانجکان بونی اپوزیسیون لپارلمان بو خلق کوردستان چیه لتی دا خوید بینه تو بدل نیای یو ام تنها نه باز لو کین آیا اپوزیسیون قازانج چیه بونی اپوزیسیون ضرورته که بنمای کلا بنما کان سیستم دموکراسی لکاتک دائما اگر بیتو باز سیستم دموکراسی بکین اپوزیسیون نبید و اتاس سیستم که دموکراسی نیست سیستم که دیکتاتوریه سیستمی که هولی قرخ کردنی در صلاتی به همون شوازه لبره و لسرطه در دوی بلین بونی اپوزیسیون ضرورتی که بردوامه لناو سیستمی حریمی کردستان دا لکات اجزا که باز لوا دکن که آیا چه قازانجه که بوا بدل نیایی و لبره وی که قناغی سرطه اپوزیسیون بو و چرخانه که زور گرنگی مجروی بو لحریمی کردستان دا و یکیگل خالا گرنگ کانی بونی اپوزیسیون لم خلدا او بو که رولی خوی بینی وکو فشار بسر دا صلاته و وکو چاودیر بسر حکمته و واروها وکو پردی پیوندی لگل هاولات یعنی حریمی کردستان دا و آگدار کردنوی هاولات یعنی کردستان لو قیرانانی که حریمی کردستانی پیدا تیدا پرد بونمونه یک خال دین موامن که زور جار دا صلات دیوه آراسی روداوکان با آراسی که ببعد که او آراسی خوندوی که واقعی نیه و واقعیش بوشوی نیه بونمونه لیاسای بوجه سال 2013 واتا او یاسایی که ایسا پیویسا جبه جبه کرده لما دی بستو یکا باز لزیاد کردنی هاوتا کردنی موچو درمالی همو فرمانبرانی حرمی کردستان دکات واتا لیکی یکی 2013 واتا دبوای حکومتی حرم موچو درمالی همو فرمانبرانی حرمی کردستان هاوتا بکره لگل حکومتی ناوندیا بلان تا ایسا جبه جی نکردو بدل نیایی و ایم و کلانکانی اپوزیسیون وکو یاداش نامه وکو رون کردنوا لراغاندنا لکاتی سردان من بو وزیری دارایی ایم اگه دار من کردونه توا که پیویستا او برگو مادانه جه بجه بکریه بو چون که اوه ما فی هاولات یعنی کردستانه بتایبتی فرمان بران و بتایبتی تر اوانی که موچهان کمه بل. و ایستا حکومت براسی قرزاری فرمان برانی هرمی کردستانه بلان حکومت یه باز لچه که باز لو بریاره دکا که حکومت عراقی ایستا حکومتی ناون سیستمی که داناوه دیو موچه فرمانبران زیاد که هشتا حکومتی هرم امید جیبجه نکردوه که قرزاریشه که پیویسه جیبجه که بلام او اروان لمیدیاکانه باز لزیاد کردنی موچه فرمانبران دکا که لیکی یکی 2014 و دست پیده که یکی اگل ارکگرنکانی اپوزیسیون اوی همیشه او کلینانه دوزیوه توا و حکومتی آگادار کردوه توا و برگری لما فی هاولاتیان کردوه که ایمه چندین جار او کلینانه من دوزیوه توا و حکومت
هوشداری من داو به حکومت و زورک لما فکانی هاولاتی همان گراندو توا که اگر مگر به کورتی قصل سره و بکین تا چند او که اپوزیسیون بشوی که سی فراکسیون اپوزیسیون کن پابندی بلینکن بونه و بلینانی که لسرو بندی علب جارنکن بخلق کردستان داوتانه بدل نیایی و ایما پابندی که طاو من به همو او بلینانه هبو که خو من یابو من به هاولاتیانی کردستان بدنگ دران من بلام بدل نیایی و امید من زورتر بو و خواست من زورتر و براسی که زیادتر کار بکن بو خلق و زیادتر خدمت به هاولاتیانی کردستان بکن بله ایما کاندید بون هر یکیک من کاندیدی لعنه سیاسی بون بلام بدل نیایی و نونری همو خلقی هرمی کردستان بوین بله ایما لعنه ایما کاندید کرد بو و کمالگ له خلقی هرمی کردستان دیگی به ایما یابو بلام براسی خدمت گذاری کن من و هاولدان من بو همو خلقی هرمی کردستان بو من یک نمونه دین موا بو نمونه قربوی موچه هاولاتیانی کردستان که لە 2004 و بۆ 2010 حکومتی هەرێم قەرزارە جیاوازی لە موچەدا هەیە لە شاری پارێزگای سلێمانی زۆری جێبەجێکراوە هەندێکی مابوو بەڵام لە پارێزگای دهۆک و هەولێر که ئێمە بەرگریمان لە موچەی فەرمانبەران کردووە بە شێوەیەکی گشتی موچەی پێشمەرگەیە پۆلیسە زێرەوانیە هەموو هاوڵاتیانی کورسانە که زۆربەی زۆریشی لەوانەیە پەیوەندی بە لایەنەکانی ئۆپۆزسیۆن نەبێ بەڵام ئەوە مافی هاوڵاتیان ئێمە بەرگریمان لێ کردووە هەرچەندە حکومەت هەمووی قەرەبوو نەکردەوە چەند ساڵێکی قەرەبوو کردێتەوە بەڵام ئێمە بەدڵنیاییەوە بەردەوامین بۆ بەرگریکردن لەو مافانە لەبەرەوە ئێمە بەدڵنیاییەوە بەرگریمان کردووە لە زۆربەی زۆری مافەکانی هەرێمی کوردستان و هەوڵمان داوە بەڵێنەکانمان جێبەجێ بکەین بەڵام بەدڵنیاییەوە کۆمەڵێ لەمپەر کۆمەڵێ گرفت هەبووە کە ئەویش پەیوەند بووە بە ئەو سیستەمەی کە ئێستا لە هەرێمی کوردستان پیاد دەکرێت سەبارەت بە پەیوەندی نێوان پەرلەمان و حکومەت و پەیوەندی نێوان پەرلەمان و پەرلەمانتاران لە هەرێمی کوردستان سپاس دەگەین کاگارم کاگ عەبدوڵڵاگەر بگەڕێم لای بەڕێستان بەڕێستانە سەرتای بەرنامەکە باسان لەوە کرد کە پەرلەمانی ئەمجارە پەرلەمانێکی جەماوەری بووە بەڵام یەکێک لەو ڕخنانەی کە لە پەرلەمانی کوردستان دەگیرێ ئەوەیە کە تاکو ئێستا هۆڵی پەرلەمان بەڕووی هاوڵاتیان داخراوەوە لە زۆر وڵاتی پێشکەوتوو دنیادا ئەوەیە کە وێڕایەوەی کە هاوڵاتیان مافیوانەیە کە داواکاریەکان ڕاستەوخۆ بگێننە پەرلەمان و مافی سەیرکردنی دانیشتنەکانی پەرلەمان و گوێگرتن لە ڕاگۆڕینە و گفتوگۆی پەرلەمانتارانین هەیە بەڕێز لەو بارەیەوە چی بڵێ ئەگەر قسەکە بە شێوەیەکی دروستتر بڵێم ئەوەیە کە دەکرێت بڵێم پەرلەمانتارانی ئۆپۆزسیۆن پەرلەمانتارانێکی جەماوەری بوون نەک پەرلەمان پەرلەمانێکی جەماوەری بووە چونکە پەرلەمان وەکو دەستگا لە ژێر دەسەڵاتی ئۆپۆزسیۆندانە بووە بەڵکو لە ژێر دەسەڵاتی زۆرینەی پەرلەمانیدا بووە و موئەسەتی پەرلەمانی نەیتوانیوە وەکو بەڕێز وتت بە شێوەیەکی کراوە مەفتوح لە خزمەتی هاوڵاتیان و دەستگاکانی ڕاگەیاندا بێ تەنانەت گەیشتە ئەوەی کە جامەکانیش ڕەش بکرێن بۆ ئەوەی کە ڕۆژنامە نووسان نەتوانن کانالی تەلەڤیزۆنی پەرلەمانیش ببینن کە لە ژوورەوە پەخش دەکرێت و لێوە هەواڵەکان و ڕووداوەکان بگوازنەوە کەواتە ئێمە ناتوانین بڵێین پەرلەمان وەکو موئەسەسەیەک پەرلەمانێک بووە کە کراوە بوو بەڕووی هاوڵاتیاندا و لەگەڵ جەماوەر منسەجیم بووە بەڵکو دەکرێت بڵێین پەرلەمانتارانی ئۆپۆزسیۆن پەرلەمانتارێکی جەماوەری بوون دایم لەناو خەڵکدا بوون لە تەنیشتەوەی کە ئیشوکارەکانی لەناو پەرلەمان و شێوەیەکی مەکتەبی بەڕێوەبردووە لە هەمان کاتیشدا مەیدانی بوون لەناو کۆمەڵانی خەڵکدا بوون و ئاگایان لە ئیشوکار و کێشە و مەینەتی و نەهامەتیەکانی خەڵکدا بووە قسەی خەڵک و دڵی خەڵک و کێشەی خەڵکیان بردۆتە ناو پەرلەمان و لە پێگەی خۆیاندا ئاراستەیان کردووە ئەمە وێنە دروسترەکەی قسەکەیە ئەمە یەک دوو بە باوەڕی من پرسیاری گرنگ بۆ هەر کەسێک لە هەر وێستگەیەکدا بێ بەتایبەتی بۆ پەرلەمانتار کە نوێنەرا ئەوەیە کە ویژدانی خۆی ئاسوودە بکە پرسیارەکە ئەوەیە کە ئایا ویژدان ئاسوودەیە یاخود نا نەک ئەوەیە ئۆپۆزسیۆن قازانجی کردووە یاخود نا بەلای منەوە گرنگ نییە ئۆپۆزسیۆن قازانجەکەیان خەڵک تیەگەم سەر ڕای کە ئێمە ئەرکێکی ئەخلاقی ئێمە یەکە پابەند بین بووە ئیلتیزام بکەین بۆ ستراتیژانی کە پێشتر ڕامانگەیان بۆ سوێندە یاسایی کە هەر ئەندامیشی پەرلەمان سوێندی یاسایی دەخوات تا چەند ئەندامانی پەرلەمان لە ئۆپۆزسیۆن و دەسەڵات پابەندی ئەم سوێندە بوو یاسایی بوون من دەتوانم بڵێم برادرانی ئۆپۆزسیۆن یعنی شاهدی ئەوە بدەم کە من بینیمە ئەو شەڕانەی کە لەناو قاعی پەرلەمان کراون یعنی هەمیشە ئەوم لە پێش چاو بوو کە ئەمە پابەندبوونی ڕاستەقینەیە بە سوێندی یاساییەوە ئەوە گرنگە تۆ دەڵی برادرانی ئۆپۆزسیۆن برادرانی دەسەڵات پابەندی سوێندەکەیان نەبوون یعنی توانەوەکی پەرلەمانتاری جێوزێکی ئەرکانی پەرلەمان کاتێک کە دەقێکی با من دوو نموونەت بۆ بێنمەوە
کاتی که حالاتیک شهید دکره وزیرک دین ریل پرسینوی لقلب کره پارلمانتاریک تپلای بوله بده اما کی پابند بودن با سویندی آسایی و کاتی که به پی قانون به دقیقی قانونی دهاتی املاعت دشوار دریت و اما کی پابند بودن که توپشتیوانی لوا دکی لبود جد دقیقی با من هیچ که رجل لواک که مثلاً دهاتی املاعت بشویشی آشکار و شفاف دیاری بکری تو لخدمتی کمالانی خلق بکار بیند ره کاتی که اندامک هر کسیک بی لهر شوین و لهر لعنه بی پشگیری لدقیقی واب که اما کی پابند بودن با سویندی آسایی و ل پروتکل کنده دنوسریت و دهلریت و ل اینده ده ل کالینوی ل ساده فری و خلق دبینه و دزانی اگر بیت ول نو خارج ده خلق بشه ویشی مباشر نبینه دو هتل دزانی و دبین ریه دزانی چه پشگیری ل دهاتی ملت کدوم چه پشگیری ل وقت دو که دهات کم بشه ویشی شراب می نو با وی که مم یاری پی بکری ل لان هزکانی دصلات او اما پشیار که دوای او من پیام وای اگر ام پیوری بر جوانی ملت دبینید تنانت خلقانیش تیف پارتیش به هوی اپوزیسیون و قازانجیان کرد و زور خلق بودی تا وقتی اپوزیسیون لاره دانه بو بو شیوه و کاریگری درست نکدو من حزبکی خو من اهمال کردم بلام دوی که اون هاتونه اراوه و راسی وای که دو حزبکی من ایش اورلم داتو او من دل خوش جکالو روی که بو مهوی قازانجی ملت به شکل ملت که اما نو نداتی همو خلق مان کردو من یک پرسیاری گنز یکم زور پی خوش بول سیمینار ده اوتی کاک عبدالله تو نو نری حزبی کی وتم والله یو فشاری کی زور خوش کته که من دموی بجوره خدمت کم که خلق نزانه من گورانم یو چتیم کوملم پارتیم چیم طوام من قومی بم خدمتي هم وقت تاکه کی ام ولا تبکم چکا براسیما سوین من بو خو دوک برجوندی ملت کمن وک یک وحده پاریزګاری لپکینو خباتی بوکین راس لرګی کو د چینه او ام پابندی بو استراتیجانی وک او اپوزیشن وک ګوران را مانګیاندو بلان لنتیجه د ام خدمتي هم ملت دکین خدمتي هم برجوندی خان ملت دکین چکا ام براسی ملتي ام برګی و نګری چیتر پارڅه پارڅه بکریتو ام اجدا بشیب کین ام یچتیو ام پارتیا ام زور زیانی به کومران خلق ګاندو تنها استفادې کومر احزاب تی دابو کبه ویشی پاوان خوازی جمعوری بمیننوا ویا من پیم وای دبی هم خلق و هم لانکانی اپوزیسیون و هم آنی که دبن به پرلمان تاریش تجاوزی کومر حالت کن لحالتی تسکی حزباتی و شخصی بچنه دروا همیشه کارو برنامه و پلان و خیال و خون و آیندهان با او بکا خزمتی همو کومرانی خلق کن و اون نمونانی لاپوزیسیونش دابینی من چند نمونه که زور جوان بون لکاری پرلمانی لرابدودا او نمونانی که وکو من باسم کد بدیتیه لسردان کردنی خلق همو خلق یک ببی زیاوازی پرسینه و لچشو کمو کرتی همو خلق ام باز لچشه رکیم بونمونه چشه موظفکانی 2004 با 2002 که قربو بکرینه و هاو تاکردنی موچه فرمابران بیمه بیکاری با کرکاران مثلا برس کدنوی داحتی اوانی که موچکانی کما اوانی که هیچ موسیقی کن نیا زمانتی کن با بکری ام نو هنانه گشتیانه اما براستی طوال مسئله که اخلاقی و زور گرنگه که تو همون ملت و با یک چاو دبینی نک جیاکاری لبینی اوانی که لنو بازنی حزبکی تو دن یا خود لدروی بازنی حزبکی تو دن و من پیم وای اوی که اپوزیسیون ماوی چهار سالی را برود دا کردی جارگ بول جرانوی اخلاق و سیاست لحرمی کلوستان سپاس دگین که اگر اما گرب گرانی و لای برستان زور زرگرهی و لپرلمان تاران دا کرد با اپوزیسیون دا سلات و که لناهولی پرلمان نانتوانی و سربخو بدن و سربخو بدن و سربخویان بریار بدن و حالتی دست برسکنوی اوتوماتی پرلمان تاران لردو برکه دا بوا سرنجی برستان لو برای چیه؟ من او شوی کی گشتین اتواین یکسر او رخنه بجیره چونکه بتایبتی باز لا اپوزیسیون دکم ل زربی حالت کاندا بدل نیای یو جیاوازی راو بیرو بچون ابوا امو فراکسونی کومل اسلامی ل چندین جاریج دا ابوا ک چندان پرلمان یک من رای کی ابوا بلا چندان پرلمان هی رای چتر و یاخد فراکسونی کومل رای کی ابوا فراکسونی گوران رایشتری هبوا نخیر با پیچوانه و کومالک پرسیگرن هبوا که رای جیاواز هبوا و کارشی پیکراوه و خوی او نشانه بهیزی اپوزیسیونیش بو بلام اوی که سرنج ددراب راستی زیاتر اول فراکسیونکاین ده سلات ده که او پرسانی که پیوست بو با لعین ده سلات و برگری کردن لده سلات بو که او پیچوانی کاری پرلمانتاری و من دیبینم دبو پرلمانتار با لیسی زوری نجوه با اوان حکمتیان پیگنه و بلام دبو رخنه بگرن لعدای حکمت بو چونکه رخنه گرتنیان لعدای حکمت برگری کردن لبالینکانی خوان برگری کردن بو لحکمتکا بلام بداخوه
لزربی کرد کاته که وزیر بانک دکره بولی پچینه ولی پرسینه و لبری اوی که رخنه بگرن لوزیره که پرسیاری عراسب کن بو اوی که ولامیک بداته و زورجار اندام پرلمانه که حال دسا او پاساوی دهنه بو وزیره که تناند سروکی انجمنی وزیران لکابینه پیشو خوی رخنه لو حال تگر که دبو سروکی انجمنی وزیران خوی برگریب که و دفاع که کچی اندام پرلمانه که حال دسا او برگری لقصکان و لکاروباری حکمت دکر که او براستی دیارده ایشی زور نامو بو چونکه لهمو اولاتانی که کاری پرلمانی تیدایه تناند لیستی زورینه رخنه لحکمتیش دگره و تیبینیشی هی لسری و هولی محاسبه کردنی جایه بلام بداخل و لحرمی کرسان ده او دیارده من بدینه کرد بله که اگرم اوی که ایو کو پرلمانترانی اپوزیسیون هیست که لبر برژوندی حزبی هبو که دنگ با پروژه اگ ندن یا خود هیچ که تیگ هیچ پروژه ای خیوانه بو که اپوزیسیون دنگی پینه دا و لبر جوندی خلق دانه بید بدل نیای اون اخیر من چون که او هر پروژه که هاتی بیت نو پرلمان اوی ایم یکم پیور من براسی بریتی بو لخزمت کردنی خلق و لحولدان بو اوی که سقامگیری سیاسی سقامگیری کمالاتی لحرمی کردستان دا دروز ببید ایمه زیاتر جخت من لو پروژه اصانه کردوتا و دنگیش من زور جار لباو عراسه یاوه بلام بداخوه لفراکسیونی کردستانی او یا خود او عراسه یا خود او اماجه من بدینه کردوه و یعنی گرنگترین پروژه اصا اگر بیتو ایمه سری که لناو هرمی کردستان دا که هول من بویاوه هیچ پیوندی که پیوندی به هیچ اگل لعنه سیاسی کار نبو بلین اما پروژه اصایه ولا پیوندی تنها بلعنی حزبی کمالی اسلامی و یا خود به زودنوی گران یا خود به گروتوی اسلامی و بوا بلکه با پیچوان و زوربه پروژه اصا کن گشگیر بوا پیوند با به همو خلکی هرمی کردستانه و بلا اسپاس دیگه که اگرم که عبدالله اگر بگرین اولای برستن اگر بکرتی بررسان تیش کنه سر معاملهای سروکاتی پارلمان لگال فракسیون اپوزیسیون کن تا چند توانی و تیلرانش نکنی پارلمان دا بیلانن معامله بکات یا خودیم کاملا گروداومان بینی ل مسئله هر شی حسیر میدان ول مسئله سیزن کنی پارلمان تهران ول مسئله اوی کندامی که پارلمان سریش که او بانک نی پولیس اما الان لکوی کاری پارلمانی جگانده بتو بله بدال میای و هر دو سروش پارلمان نه توانی و بیلانی خواهم بپارزن ل ادای کارکانی اند. و دبینین ل پارلمانهای دنیا دا زور جاره بود که سروشی پارلمان تنانت ل پارلمانی که یکو بریتانیا باز لوا دکری سروشی پارلمان که بر روی حالی پارلمان دا در و سلام ل پارلمان تران نکبوی که حسابی اول سنکری سروکی کی بله نیول انداره ولام لوراتیم داد دبینین سروشی پارلمان زور جاره بود ل جیاتی سروشی فракسیونی زوری نقصی کدوا مثلاً یه رئیتان چیه من رئیم آنها که اما باب بگین نتیجه یعنی وکو تو معامله لگال خاصی که دکی وکو سرخی فракسیون اجزاتر لواک وکو سرخی پارلمانه لجاتی وکو ولی ایو اتفاق کن نصر پرسیک بتویتی ایم رئیم آنها ایو رئیتان شونن دوایو یعنی همیشه آمان هست که دوکیم معامله دکین لگال سرکایتی پارلمان لگال فракسیونی زورینه وکو یک وحده جیامان نکردند و چکه ایش کار کن تصرفات کن همیشه با آرسته دبوا او نبود نمیلی بنین یعنی آن به هیچ جورک نه شرده تو اشکرا مسئله که دیار بود بیلانی سروکی پارلمان لمایم چهار ساله را بردودا نبین را بله دو تا زور با کورتی اگر اشتیکید ما بیل سر چهار سالی کاری پارلمان با کورتی بله قصه من اوی که ایما کاریگری من لرنجه من زور گوره تر بود بداخل که دنگدان لنا قاعده با رجیع نک با کاریگری کن اگر نه همو قانون کن با پی کاریگری با دبوا با مخواستی اپوزیسیون در چوبه بلام ایما امید دخوازین که لآینده دا اپوزیسیون ببی با دسالات بو وی که همو اشتانی که لکاتی اپوزیسیون بون دانه من توانی بیکین لپیگی دسالات بتوانی بیکین و انشالله با پشتیوانی جماور و با باور بخوبون ما با وی که جماور متمنی بو اشکارانه اپوزیسیونه بتوانی لآینده دا بگین دسالات و همو اخون و آواتانی که هبو جه بجه بکرین بشوی که راس و خو بله که اگر اما اگر با کورتی لماوی کمتر لدخیق دا دواوتی بررستن لسر چوار سالی کاری پارلمانی کردستان
اوی کمن جختی لسر دکمه براستی بریتی لرخصنی پیوندی نیوان زورینه و اپوزیسیون که او بوشایی که زور زور مترسی داره و هرمی کردستان برو آقاره که زور مترسی داره با هیوادارم لخولی آینده دا یکم کاری خولی پرلمان رخصنی پیوندی کن به و بیاسا کردنی او پیوندی به بله لکوتای دوباره دو سپاس بوریگ لامیوانه برزده کنم که عبدالله محمد امین اندام این پرلمان کردستان لفراکسونی گوران که لستودوی سرکی لگلان بو هروها برز که ارام خادر سروکی فراکسیونی کمال اسلامی که لستودوی سلیمانی لگل من بو بمشویاتین کتایم برنامه تا لفته اینده پیتندگینی و بخواهی گروتن از پیرین خواهتن لگل